نامەی شەرمەزاری خۆم بۆ گەنجان لە بری دەسەڵاتداران. سڵاو ئەی گەنجی کورد. بەر لەوەی شەرمەزارت بم ڕێگەم بە شانازیت پێوە بکەم. سڵاو ئەی گەنجی پێشمەرگە ئەی بێ مووچە ئەی قارەمان. سڵاو ئەی گەنجی گەریلا ئەی بێناز ئەی سەربەرزی. سڵاو ئەی گەنجی شەڕڤان ئەی تەنیا ئەی ئومێد. سڵاو ئەی گەنجی قوربانی دەستی مێژوو و جوگرافیا. ئەی قوربانی لە سێدارە دراوی ڕژێمەکان، ئەی ئاوارەی ناو چوارگۆشەکەی مەیدانێ. ئەی گەنجی بێ شوێن و بێ شوناس. سڵاو ئەی ماندووی ڕێگا و سەرکەشتیەکانی مەرگ. سڵاو بە ناوی شەهیدانی هەر چوارپارچەوە. بە ناوی سۆران و سەردەشت و کاوە و کەمانگەر و دوعاوە. بە ناوی قارکابان و هۆزان سەرحەد و بەکر عەلیەوە. بە ناوی خوێنی ڕژاوی بێ گوناهی حەڤەی شوباتەوە. بە ناوی ئەو کیژە عاشقانەی ڕۆژانە بە داخ و قەهری عەشقەوە ئەژین، ئەسووتێن، ئەکوژرێن. سڵاو ئەی گەنجی ئاوارە، من شەرمەزارتانم. لە ڕۆژگاری ئەم دەسەڵاتدارە بێ شەرمانەیە من شەرمەزارتانم. کوڕ و کاڵی نیشتیمان، ئێوانەی نیوەتان بە عەشق ئەچن بە بەرەو پیری مەرگەو و نیوەتان بە ناچاری. ئەم شەرمەزاری نامەیەتان بۆ ئەنووسم و پێشکەشەکەم لە نیشتیمانێکە نە سەرۆک، نە سیاسی، نە حیزب شەرمەزارتان نابن. من شەرمەزارتانم. شەرمەزارم کە باوەشی دایک بە ئاسانی ئەگۆڕنەوە بە خەوتن لەسەر شەقام و باخەکانی غەریبیە. دڵم لە دەممەوە خەریکە یەتە دەرێ کە ئەڕۆن و شار و گوند و کۆڵان و یار و سەیرانگە و چاخانە و زانکۆ و یاریگاکان چۆڵەکەن. لە نیشتیمانێکا کە نە سەرۆک، نە سیاسی، نە حیزب هەست بە گوناه و شەرمەزاری ناکات بەرامبەرتان، من شەرمەزارتانم. من لەبری ئەوان، لەبری ئەو دەسەڵاتدارە بێدەنگ و بێخەمانە بەرامبەرتان، لەبری ئەم کوێر و کەڕ و ڵاڵانە، لەبری ئەم مەستبووانە بە داتاشینی کورسیەکانەوە، لەبری ئەم سەرخۆشانە بە کۆبوونەوە بێتامەکانەوە، لەبری ئەم گەمەکەرانە بە ژیان و ئازادیمانەوە شەرمەزارتانم. شەرمەزارتان ئەبم بەشکم تۆزێ ئەو دڵە شکاوەتان ساڕێژ بێت. بەشکم کەمێک ماندووبووتان بحەسێتەوە. منیستە لەبری دەسەڵاتداران شەرمەزارتان ئەبم، ئەوانەی کە ئەبوایە لەسەر کورسی و مینبەرەکانیانەوە دابەزن و وەک ڕۆژانی هەڵبژاردن ماڵ بە ماڵ بگەڕانایە چۆن سواڵی دەنگیان ئەکرد لێتان پێتان بڵێن مەڕۆن ئەی سەروەتی نیشتیمانی ها ئەوە کارگە مەڕۆن ئەی داهاتووی نەتەوە ها ئەوە کێڵگە مەڕۆن ها ئەوە کۆمپانیا مەڕۆن ها ئەوە بۆ ژیان هەزاران دەرگا مەڕۆن ئەی لاوەکان بمانبورن کە ئەوەندە بێ حیشمەت بووین بەرامبەرتان مەڕۆن ئەی لاوەکان عەفومان کەن کە ئەوەندە ئازارمان دان مەڕۆن مەڕۆن ئێمە ئەڕۆین من ئیستا ئەبمەوە بە ئەکتەر و تەمسیلتان بۆ کەم بە درۆ ئەبم بەوان کە شەرمەزارە بن کەوا نین چونکە بەڕاستی ئەوان تەمسیلەکەن کەوان شەرمەزارتم کە هەوای پاک هەڵنامژیت، کە دیواری قوتابخانە ئەڕوخێت بەسەرتا، کە هێشتا گوندەکەت ڕێگەکەی خۆڵە، کە پارێزگا تازەکەت بێ هۆڵ و بێ مۆڵە، کە شوانێکی بێ ئایندەی بۆ کەژانەوە، جوتیارێکی بێ حاسڵی تەماتەی کوردیت بۆ نافرۆشتێ. شەرمەزارتم کە کارت نییە. پارەی گیرفانت نییە. لەم دۆزەخی نەوتەیا هێشتا بە کامی دڵ عەشقێکت نییە. خەستەخانە و جادە و سەفەری شارانت نییە. فێستیڤاڵ و هۆڵ و شانۆ و باخچەت نییە. تۆ کە ئەچیت بتە مەکتەب یەکەم ڕۆژ جیاتەکەنەوە لە کیژە دراوسێکەت، لە زانکۆ دیوارێ بۆ دروسەکەن، کە تەواویش ئەبی فرسەتی کارت نییە. شەرمەزارم کە تۆ لەم نیشتیمانەیا ژوورێکی خۆتت نییە. قەرەوێڵەیەکی خۆتت نییە. کەچی هەر تۆ یەکەم ئەبیت و مناڵانی ئەوانیش زەنگین. تۆ شەهید ئەبیت و مناڵانی ئەوانیش ڕەنگین. تۆیتە سەر شەقام و ئەوە بێت بە پەرلەمانتار. تۆ ڕاپەرینت کرد و ئەو بێتە خاوەنی شار. شەرمەزارتم کە نازانی لە کوێ ژوان بکەی. لە چاوی کێ ڕابکەی. لە تۆمەتی کێ خۆ قوتارکەی. شەرمەزارم کە نازانی سەما چییە، قیتار چییە، تەیارە چییە، بەلەم چییە، شارەکان چین. شەرمەزارم لەوەی کە کرێخانووت نییە، ئاوت نییە، کارەبات نییە، نەوت و بەنزینت نییە، خەونت نییە، سەفەرت نییە. گەلەریت نییە، شانۆت نییە، سینەمات نییە، لە شەقامەکانیشا پەیکەرت نییە، ماچت نییە. شەرمەزارم لەوەی ئەو هەموو تراژیدیانەت هەیە کەچی ئازادیت نییە. شەرمەزارم لەوەی ئەگەر حیزب نەبێت ڕێزت نییە، مافت نییە، دەنگت نییە. من لەبری ئەوان بەم شەرمەزاریەوە پێتەڵێم مەڕۆ. پێشمەرگە و گەریلا و شەڕڤان چاوەڕێتە مەڕۆ. کورسی و مەکتەب و زانکۆ و چاخانە و کافتریا، هی باخچە و سەیرانگا، هی تۆن مەڕۆ. ئەوەی کە ئەبێت کورسیەکان چۆڵکەن پیرەکانن نەک تۆ. دواجار ئەی دەسەڵاتداران من لەبری کورسیەکانتان، لەبری پرۆژە درۆینەکانتان، لەبری کردنەوەی دەرگاکانتان بۆ کۆچی گەنجان، لەبری دڵاری لەگەڵ سەروەت و سامانەکانتان، لەبری کۆشک و تەلار و ئەو هەموو چەلەحانێ بێسوودەتان، لەبری ڕۆح کوشتنی ڕۆژانەی گەنجەکانمان، لەبری ئەو هەموو گەنجەی ڕایان کرد و دەرتان کردن لە نیشتیمان، من لەبری ئێوەش شەرمەزارم. لە ڕۆژگارێکا ی گەنجان کە ئەخلاق تێیان بردووە بەرامبەر مافەکانتان، من شەرمەزارم، شەرمەزار.